بینەرانی بەڕێز سلاوی ئێمە و هاوکارەمەتان لە کلوزەین ڕۆژهەڵاتەوە پێشکەش بە بۆنەی 26 ڕێبەندان ڕۆژی کۆمەڵەوە پیرۆزبایی خۆم پێشکەش بە تەواوی خەڵکی شۆڕژێری کوردستان بەتایبەت بنەماڵەی سەربەرزی شەهیدان زیندانیانی سیاسی پێشمەرگە دێرینەکان و تێکۆشەرانی ڕێبازی کۆمەڵە دەکەم. هیوادارم ئەو ڕۆژە بێتە هەوێنی یەکگرتن و بەتینکردنی شۆشەکەمان. لە زنجیرە بەرنامەی ئاسۆ تایبەت بە هەڵبژاردنەکانی ڕەحوتی ڕۆژنامە هاتوویەتەوە خزمەتتان. باسی ئەو بەرنامەیەمان لەسەر نەهاتهای کۆماری ئیسلامی و جێگا و پێگایان لە قانونی ئەساسی و کارکردەکەیانە. پرسیینەوە لە چەمکەکانی ژیانی کۆمەڵایەتی زانستێکی دانەبنەی فەلسەفەی سیاسی. فەلسەفەی سیاسی دەورانی کۆندا باسی لەوە دەکرد چێ دەبێت دەسەڵاتی هەبێ حکوومەت بکە. لە دنیای نوێدا فەلسەفەی سیاسی باز لەوە دەکات چۆن دەبێ حکوومەت بکرێ. چۆن دەبێ حکوومەت بکرێ شرایط و وەزعیەتی حکوومەتکردن دایانێت. چونکە ئەو شتە بەدیهیە حکوومەت مافی سەرەتایی خەڵکە. ئەو مافای پەسەندکراوە لە هەموو دنیا چەسپاوە و جوزی مافای پەسەندکراوی مافی مرۆڤە. پرسیار دێتە پێشێ بۆ دەبێ لە حکوومەت ئیتاعەت بکەم، بۆ دەبێ جۆرایی ئەڵی بم. وڵامی ئەو پرسیارە ئەوەیە ئەمن حکوومەت تەوافقێک دەکەین، بەیەکەوە ڕێکەوتنێک دەکەین، بەپێی ئەو ڕێکەوتنە ئەمن لە بازە مافایەکی سەرەتایی خۆم وەکو حەقی حکوومەت تەفویزی دەکەم بە حکوومەت نوێنەرایەتی خۆمی پێدەم کە دەسەڵاتی هەبێ و بە جۆرایی لێ بم لە بەرابەریدا دەوڵەت ماف و مەزایایەک بۆ من دابین دەکا. ئەو ڕێکەوتن نامەیە لە قانونی ئەساسی یا دەستووردایە. ئەو مافانەی کە لەلایەن حکوومەتەوە بۆ شارومەندان وەکو تاک تاریف دەکرێت و دادەنرێ پێی دەڵێن حقوقی شاروەندی. حقوقی شاروەندی لە ئێران و لە قانونی ئەساسی ئێراندا بۆ وشەیە باسی لێ نەکراوە. لە زیاتر حقوقی شاروەندی باز لە حقوقی مردم، حقوقی ملت و ئەو جۆرە شتانە دەکرێت. هۆیەکەشی ئەوەیە وشەی شارومەندی یەک سەری مافی پەسەندکراوی نیونەتەوەیی دێنێ کە کۆماری ئیسلامی باوەڕی پێی نییە. و ئەو ڕۆژ کە باز دەکرێت لە منشوری مافی شارومەندی لەو شتانی کە باز وشایەکە وەکو تەبلیغات و ئەوانە جناحی چەپ باسی لێ دەکا، بەڕاستی کەمترین و سەرەتاییترین مافی یەک تاکە لە کۆمەلگایەکدا، بەڵام وەکو دەستکەوتێکی زۆر گەورە وەکو خواستێکی زۆر گەورەی نێو خەڵک تازە دەیان هەیە باسی لێ بکەن، نەک ئەوەی پەسەندیشی بکەن و بیسەسپێنن. لە کۆماری ئیسلامی ئەو حقوقانەی بۆ خەڵک دانراوە لە 6 مادەدان لە خودی ئەو مادەیاندا حقوقی شارومەندی پێشێل دەکرێت لە زیاتی ئەوەی بەڕاستی سەسپێت و حقوقێکی سەرەتایی تاریف بکرێت. یەکەم مادەیان کە باس لە حقوقی شارومەندیەکان مادەی 19ەیە. لە مادەی 19دا دەڵێ قەوم و قەبیلە و ڕەنگ و نژاد و زبان و شتی وەک ئەوانە باعثی بەرتەری نابێ. هەر لەو تاریفەدا باسێک لە دین و مەسەب و جنسیەت ناکا. چونکە بەڕاستی لە کۆماری ئیسلامی دین و مەسەب یەکێک لە سەرەتاییترین دەلایلی هەڵاواردن و تەبعیز و فەرق و جیاوازی نێو خەڵکدایە. هەر لەو مادەیەدا باسێک لە جنسیەتیش ناکا. لە مادەی دوای ئەوەدا باسی جنسیەت دەکا کە دەڵێ ژن و پیاو یەکسان دەرحمایەتی قانونن، یعنی ئەسڵەن قبولی نییە ژن و پیاو بەرابەرن یا قەوانینی بەرابەریان هەیە. لەوێدا دەڵێت قانون بە یەک شکل حمایەتیان لێ دەکا و لە حقوقی ئیسلامی بەرخۆردارن. هەر خودی حقوقی ئیسلامی حقوقێکی دژەژنە، یعنی لە باشترین حاڵەتەکەیدا خراپترین و کۆنترین یاساهای 1400 ساڵەوەی پێش و کەلتوری عەرەبی بیاباننشینی بۆ ژن داناوە. لەسەر ئەسڵی 23 باسی دەڵێت تەفتیشی عەقاید مەمنوعە. لە یەک بە یەکی ئوسولی کۆماری ئیسلامیدا تەفتیشی عەقایدی تێدایە، چونکە پرسیینەوە لە دین و مەسەبی کابرایەک بۆ خۆی تەفتیشی عەقایدە. هەر ئەو ئەسڵە گەڕانەوەیە بە دەورانی قڕونی وەستا. ئەو تەفتیشی عەقایدی ئەوان کە دەڵێن مەمنوعە نە بۆ خۆیان ڕەساوی دەکەنەوە نە یاساکەشدا قبوڵیان کردووە. لە ئەسڵی 26 باز لە ئازادی ئەحزاب دەکا. لە ئێران ئێمە بۆ خۆمان دیتومانە لە 37 ساڵی ڕابردوودا ئەسڵەن حیزبێک بە مەفهومی ئۆپۆزیسیۆنی دەسەڵات وجودی نەبووە و ئەو حیزبایەتی کە بۆ بە شکڵی ئیسلاح تەڵەبانیش کۆماری ئیسلامی تەحمولیان نەکردووە. ئەوانش کە لەگەڵ بنەماکانی نیزام هاوسوو بوون و لە داودەستەی خۆشیان بوون ئەوانشیان تەحمل نەکرد.
لە ئەسلی 27دا باسی ئازادی ڕێپێوان دەکات. دەڵێ ئازادی ڕێپێوان لە ئێران هەیە بە شەرتێک مخلی مەبانی ئیسلام نەبێ. ئێمە ساڵی 88مانەوە بیر دێ خەڵکەکە نە مخلی ئیسلام بوون، نە لە سەرەتادا باسێکان لە گۆڕینی حکوومەت دەکرد، زۆرینەی خەڵک هاتنە دەرێ بۆ لایەنگری لە لایەکی ئەو هەڵبژاردنانە، لە توندبوونی ئەو کاردانەوەی ڕژیم دژبەوان و توند و تیژەی کە کردی بزوتنەوەکە بەرە بزوتنەوەیکی ڕادیکاڵ بوو. نە سەرەتادا نە مخلی مەبانی ئیسلام بوو، نە هێزی چەکدار بوو، بەڵام وەها سەرکوب کرا بە وەحشیانەترین شکلی خۆیان سەرکوبیان کرد و ئەوەی کە دیتمان ڕوویدا. یەکێک لە مافەکانی کەی شاردومەندی ئازادی بەیان و دەستڕاگەیشتن بە ڕاگەیەنەکانە. ئەسلی 44 قانون ئەساسی دەڵێت سەدا و سیما دەوڵەتیە خصووسی. تلوزیۆن و رادیۆ و ئەو جۆرەشتانە لە دنیای ڕاگەیانی ڕۆدا سەرەکی ترین ئامرازی گەیانی دەنگی خۆت بە خەڵکە. کۆماری ئیسلامی ئەوەی لە هەموو تاکێک قەدەغە کردووە. دەبێ فقط دەوڵەت دەسەڵاتی بەسەریدا بێت و فقط سیاسەتهای دەوڵەتیش لەو ڕسانیانەوە بڵاوێتەوە لە نێو سیاسەتەکانی دەوڵەتیشدا فقەتی ئەو لایەنەی کە پەسەندی ڕاهبەریە. هەر لە خودی قانونی ئەساسی ئێراندا دەزیاتی ئەوەی پرسیاری فەلسەفەی سیاسی دنیای نوێ وەڵام داتەوە کە چۆن دەبێ حکوومەت بکرێت لە مادەی 5دا کەڕاوەتەوە سەر چیە دەبێ حکوومەت بکە، یعنی دەورانی کۆن کەڕاوەتەوە سەر دین و مەسلەک و فەلسەفەیەکی سیاسی 2000-3000 ساڵەوەی پێشیش هەتا. دەڵێ حکوومەتی خودایە دەدرێت بە پێغەمبەر و ئیمامان و لەو دەورەیەدا بە عوهدەی وەلی فەقیهە، یعنی یەکەم و ترین و سەرەتایی ترین جۆری تاریفەکەی دەسەڵاتی حکوومەتی لە خەڵک ستاندوتەوە و حکوومەتەکەی تەفویض کردو بە خۆیان وەکو وەلی فەقیه. لە قانونی ئەساسی ئێراندا چەندانە نەهادمان هەیە کە کاریگەریان سەر ژیانی سیاسی خەڵکەیە کە ئێمە لێرەدا قسەیان لێ دەکەین. یەکیان نەهادی ڕاهبەریە. نەهادی ڕاهبەری نەهادێکی کاریگەرە لە کۆماری ئیسلامیدا کە پێی وردەبینەوە هەروەکو باسمان کرد وەڵامدانەوەیە کە بە پرسیاری فەلسەفەی سیاسی کۆن. دوای ئەو مەجلیسی خۆبرەگانە کە لە قانوندا وەزایفێکی بۆی تاریف کرداوە کە سەرەکی ترینیان هەڵبژاردنی ڕاهبەرە، شوڕای نیگابانە، خوای سێگانەیە کە دەبنە مجریە مقەننە قەزاییە. مجریە کە قووەی کاربەڕێوەبردن و ئیدارەکردنی مەملەکەتە، مقەننە قووەی قانوندانانە و قەزاییە قووەی دادپرسەری ئێرانە و قەزای ئێرانە. ئێمە خۆی بەرنامەکەمانەوە سەر قووەی مقەننە قسە و باسێکتان پێشکەش دەکەین. یەکێک لە ئەسڵەکانی بوونی حکوومەتێکی دموکراتیک و مەردمسالدار جیاکردنەوەی ئەو سێ قووەیە لەگەڵێکرد ئەو سێ هێزەیە کە دەبێ سەربەخۆ دەسەڵاتیان ببێت و بتوانن یەکتریش کۆنتڕۆڵکەن. بەڵام لە کۆماری ئیسلامیدا بە پێی مادەی 57 هەر سێک ئەو قووەیە لەژێر دەسەڵاتی ڕاهبەردان. بە ئەسلی مادەی 60 بەشێک لە اختیاراتی قووەی مجریەش تەفویض دەکرێتە ڕاهبەری و لەوێدا دەخاڵەت دەکات. هەر لە کۆنتڕۆڵی قوای سێگانەشدا وشەیەکی جالبیان بەکارهێناوە، ویلایەتی مطلقەی ئەمر و ویلایەت، ئەنگ نەک فەقەت وەکو تاکێک وەکو ئیمامەتیش کە لە مەسەبی شیعەدا خاوەن دەسەڵاتی ئاسمانیە، ڕاهبەر حەقی دەخاڵەت و دەستێوەردان و بەڕێوەبردن و هەماهەنگی و سێ هێزەی هەیە، ئەو سێ دەسەڵاتی هەیە کە هەر ژێر بەنای سیستمێکی دموکراتیک دەخاتە ژێر پرسیارەوە تاکە کەسێک ئیرادە و نەزەری خۆی بەسەر هەر سێک دەسەڵاتی سەرەکی یەک وڵاتدا دەسەپێنێ. ڕاهبەر بە پێی قانون و مادەی 107 یاسا مەجلیسی خۆبرەگان هەڵی دەبژێرێ. لە مادەی 107 هاتووە هەڵبژاردنی ڕاهبەر لە ئەستۆی مەجلیسی خۆبرەگانە و لە درێژەکەیدا هاتووە دەڵێ ڕاهبەریش وەکو هەموو تاکیری کۆمەڵگا لە بەرابەر یاسادا بەرابەرە. بەڵام ئەوە هەر لەسەر کاغەزە. ئێمە دیتومانە بە پێی ڕەخنەگرتنێکی چکولەش لە ڕۆژنامەکاندا ڕاگەیاندنەکاندا لە ڕاهبەری یا تەفسیری قسەکەشی هەتا کابرا ڕەوانەی زیندان دەبێ، کابرا تۆمەتی لێ دەدرێ، کابرا ئەشکەنجە و زیندانی و غەرامە دەکرێت. بە پێی مادەی 108 مەجلیسی خۆبرەگان بۆ خۆیان
وەزایف و نەخشی خۆیان تعریف دەکەن. هەنی هەروەکو سەرۆکی پێشووتی تەواوی وەزایفێک کە دەبێ بەرزی خۆبرەکان لە چاودێری ڕەهبەردا بیبێ بەلاوەیە. ئەمەلەن هەتا مردن یا بەلاوەنانی ڕەهبەر خۆی بێکار کردووە و دەبنە مریدی ڕەهبەر و حیسیان نەکتووە. لە مادەی 109 باسی خصوصیاتی ڕەهبەری دەکرێت. مەجلیسی خۆبرەکان چۆن ڕەهبەر هەڵدەبژێرێ کە لە ساڵی 68دا تەزیی نەزەرێک لە قانونی ئەساسی ئێراندا کراوە بازە ئەساسی وەکو مەرجعیەتیان دابرد بۆەوەی کە ڕێگا بۆ هاتنی خامنەیی خۆشکن. ئەو خصوصیاتانە دەبێ لەلایەن مەجلیسی خۆبرەکانەوە لە هەموو دەورەیەکدا کۆنتڕۆڵ بکرێ و ئامادەگی ئەوە هەبێ ئەگەر ڕەهبەر مرد یان دەتر بە باسی قانون شرایەتی ڕەهبەری نەما بتوانن ڕەهبەرێکی تازە دابنێن. وەزایفی ڕەهبەر چییە؟ یا ئیختیاراتی چونکە توێ لە ئێراندا زیاتر بۆ ڕەهبەر باز لە ئیختیار دەکرێت تاکو وەزایف. دەسەڵاتی ڕەهای ڕەهبەر ئەگەر چاو لێ بکەین لە مادەی 110 هاتووە. لە مادەی 110 دەڵێ تەعینی سیاسەتای گشتی نیزام تەواوی ئەو سیاسەتە کولیانەی کە نیزام دەبێت بەڕێوەی بەرێ لەلایەن ڕەهبەرەوە دیاری دەکرێت. چاودێری لەسەر چۆنیەتی و باش ئیجراکردنی ئەو سیاسەتانە. یعنی زۆر ڕاحەت دەتوانێت سیستمی بەڕێوەبەرایەتی قووەی موجرەی ئێران بخاتە ژێر سوالەوە بڵێ ئێوە ئەو سیاسەتانتان چاک بەڕێوە نەبردووە. بڕیاری ڕێفراندۆم تاک نەهادێک لە کۆماری ئیسلامی بۆی ئەوەی هەیە بڕیاری ڕێفراندۆمدا شەخسی ڕەهبەرە. فەرماندەی هێزە چەکدارەکان تەواوی هێزی چەکداری کۆماری ئیسلامی لەژێر دەسەڵاتی ڕەهبەردایە. ڕاگەیاندنی شەڕ و سوڵح لەگەر هەر وڵاتێک بتەوێت شەڕ بکەی یا سوڵح بکەی ئەوە ڕەهبەرە بڕیارەکەی دەدا. دامەزران و لابردنی فەقیهای شوورای نیگەهبان ئەو مەلایەنێک کە لە شوورای نیگەهبان و شەش دانن لەلایەن ڕەهبەرەوە دیاری دەکرێت بە اختیاری خۆی بەدڵی خۆی. سەرۆکی دەستگای دادوەری یا قووەی قەزاییە کە تەواوی دادگاکانی ئێران و ڕێیس دادگاکانی لەژێر دەسەڵاتدایە ئەو دیاریان دەکات. ڕئیسی سازمانی سەدا و سیما کە بەرپرسیارەتی و کۆنتڕۆڵی تەواوی ڕاگەیەنە ئەسلەکانی کۆماری ئیسلامی لاستۆیە دەوێت بە سەلیقەی ڕەهبەر بێ. فەرماندەی سوپای پاسداران سوپای پاسداران ئەگەر چاوی لێ بکەن تەنها نەهادی کۆماری ئیسلامیە وشەی ئێرانی پێوە نییە فەقەت نووسراوە سوپای پاسدارانی ئینقلابی ئیسلامی هێزێکی نێونەتەوەی بۆ دانراوەوە تاکو ئەو ڕۆژ بە پێپەیڕەوی ناوخۆی خۆی هەر خۆی بە هێزێکی نێونەتەوەی دەزانێت. فەرماندەی ئەو هێزەش فەقەت شەخسی ڕەهبەرە. بە پێی یاسا خودی قانونی ئەساسی دەڵێ دەرەجەدان لەنێو نیروهای نظامی انتزامیدا دەبێت بە پێی یاسایی خۆیان بێت. بەڵام لە ئێران بەتایبەتمەند لە ئەرتەش و نیروی انتزامیشدا هەتا سەرهەنگی بە پێی یاسایە بۆی دەرەجەی ژێنێراڵی یا سەرتیپی وەرگن تاک بە تاکیان دەبێت شخصی ڕەهبەر تەییدیان کە یعنی فقط ئەوەی زەوابەتەکەیان هەبێ دەورەی دافوسیان دیبێ ئەوانە تەعین ناکەن ئەوانە بچنە دەسەڵاتی ژێنێراڵیەوە و تا سەر لەشکەریشیان لە ئێدان هێشت. سپاهبۆت فقط بۆ کەسانەیە کە دەمرن بۆەوەی کە سوپا لە ئێران وەکو سوپای ئەرتەشی یعنی 4 لەشکەر تەشکیل دەبێ هێنایانە قەرارگاکانیان ساز کردووە قەرارگاهای مشتەرەک لەو لاشەوە دەرەجە سەرەکانیان داوە بە سوپای پاسداران کە بە خۆشیان کۆنتڕۆڵ اختیاری ئەرتەش خارج بکەن. یعنی بە ئێستاشەوە کۆماری ئیسلامی باوەڕی بە ئەرتەش نەماوە بە خۆی دەڵێ ئەرتەشێکی مەکتەبیە وەلی چونکە ئەو بەدبینیە نیسبەت بە ئەرتەش هەر بووە و هەر هەیەتی زەعیفی کردووە کۆنتڕۆڵی کردووە. لە بودجەشدا ئەو ساڵی 95 بودجەی سوپا کە نیوە بووە ئێستا 2 بەرابەری بودجەی ئەرتەشە. لە ئەسلی 111دا باسی بەرکەناری ڕەهبەر هاتووە. ڕەهبەر چۆن بەلاوە دەنجرێ؟ تەشخیصەکەی بە مەجلیسی خۆبرەکانە ئەو شتێک کە بڵێن ئەگەر خامنەئی لێ بترسێ ئەوەیە بەڵام حکومەکانی چین لە بەڕێوەبردنی ئەرکەکانی خۆی ناتەوان بێ لەو معیارانەی کە بۆ ڕەهبەری دانراوە یەکیان لەدەست بدا یا ئەو شرایەتی کە ڕەهبەری پێڵبژێرداوە لە ئەوڵەوە چەواشە کرابێت و نەیبوو بێ.
سێ شەرتیاندا نابوو لەو سێ شەرتە هەر کامێکیان بێ ڕەهبەر بەلاوە دەنرێ بەڵام وسیانە پێویستی بە چاودێری مەجلیسی خۆبرەکان بەسەر ڕەهبەرەوە هەیە کە بزانانی ئەو شرایەتی هەیە توانایە لە کارەکانیدا کە بۆ جۆرێک کە مەجلیسی خۆبرەکان خۆی تعریف کرد ئیمکانی چاودێری بۆ وسیانەدا نامێنێ هەر ڕاحەت بەلاو وەزایفەکانیان بەلاوە نەندرا ڕەهبەر فقط لە قانوندا نووسراوە ئیمکانی بەرکەناری هەیە نە لە عەمەلدا ئەو اختیاریان لە خۆیان سەڵب کردووە شتێکی کە زۆر لە پروپاگەندەدا کەڵکی لێ وەردەگرن ئەوەیە کە بانگەشەی بازنگەری لە دەستوور یا قانونی ئەساسیدا بکەن بازە هێزێک لە کۆماری ئیسلامیدا بەوە دەیان هەوێ خۆیان شیرین کەن و دەنگێک بە خۆیان کۆکەنەوە بەڵام بە خەڵک ناڵن بازنگەری قانونی ئەساسی چۆن دەکرێت ئەسلی 177 قانونی ئەساسی باسی ئەوە دەکا کە چۆن دەکرێت لە قانونی ئەساسی و دەستوری وڵاتدا بازنگەری بکرێت بە حکمی ڕەهبەری یعنی بە داواکاری خەڵک بە دەنگدان بە داوای مەجلیس ئەو شتە ناکرێت تایبەتە بە حکمی ڕەهبەری و ئیبلاغ بە ڕئیس جمهور ئەگەر ڕەهبەری لوتفیشی فەرموو ئەو دەستورەیدا شورای بازنگەری قانونی ئەساسی چێن زۆر جالبە نێوەکانی چاو لەکەین ئەعزای شورای نیگهبان ئەو 12 کەسن هەر 12 مەنسوبی ڕەهبەری ڕواسای قوای سێگانە ئەو سێ دەسەڵاتی لە ئێران هەیە ڕزگای داد و دادگستری و قەزاوەت مستەقیم ڕەهبەر بەخۆی هەڵبژاردووە قووەی مقەننە بە جۆرێک تەئسیری هەیە لە هەڵبژاردنەکەیدا و قووەی مجریەش حکمەکەی ئەو تەنفیزی دەکات ئەعزای سابتی مەجلیسی تەشخیصی مەسلەحەتی نیزام هەر هەمیان مەنسوبی خۆین بە خۆی دایناون 5 نەفەر لە مەجلیسی خۆبرەکان ئەو 5 کەسن کە مریری خۆین و ئەو اختیاریان نەداوە بە خۆی هەتا چاودێریشی بکەن دوای ئەوانە تازە 10 نەفەر بە ئینتخابی ڕەهبەری یعنی ئەوانی پێ بە ئینتخابی خۆی نەبووە 10 کەسیشیان داناوە بە ئینتخابی ڕەهبەری 3 نەفەر لە هەیئەتی وەزیران 10 نەفەر نوێنەری مەجلیس هەنی بە تەواوی خەڵکی ئێران 10 کەسیان اختیار هەیە کە لەو شورایەدا ببن لە ئاخریشدا بۆی نەڵێن کەسی زانستی و دانیشتگای نایەنە نووسیانە 3 نەفەر لە زانکۆکانەوە ئەنی فەقەت بۆ ڕەفی گلەییەش ئەو 3 نەفەرش کە معلوم دەبێت چێ دەبن کەسانی دەوروبەری خۆیان و کە لەگەڵ بیرروڕای خۆیان بێ ئەنی هەتا بازنگەری قانونی ئەساسی لە چوارچێوەی ئێراندا چوارچێوەی ئەو سیستمەدا و لە چوارچێوەی ڕەفۆرمخوازیشدا هیچ گۆڕینێک لە دەسەڵات و ژیانی خەڵکدا پێک نایێنێ نەهادێکی کە زۆر باسی لەسەرە و ئەرکی ئەو شتەی لە ئێران پێی دەڵێن نەزارەتی ئیستیسوابی ڕاستۆیە و وەزیفەی پەسەندکردنی شیاوی و سەلاحیەتی ئەو کەسانەیە خۆیان بۆ هەموو پۆستەکان کاندیدا دەکەن و لە پێ قانونی ئەساسیش یەک سەری وەزایفی کەشی بۆ تعریف کراوە شورای نیگهبانە شورای نیگهبان 6 دانە فەقیهی عادل و ئاگاه بە مقتەزیاتی زەمان و مەسایلی ڕووس ئەوە تعریفی قانونی ئەساسیە 6 دانە حقوقدانیش بە پێشنیاری سەرۆکی قووەی قەزاییە کە مەجلیس دەنگیان پێ بدە ئەگەر چاوی لە جەماعەتی شورای نیگهبان بکەی پێمایە هەر لە جەوان جوانەکەیان 60-70 ساڵێتی دەمێش ساڵە خەبەری نییە دنیادا چ خەبەرە نازانم ئەوە چۆن بە مەسائلی ڕووز و نیاسای ئەوڕۆ ئاگادارە ئەلانەکە لە ئەسلی 92دا باسی دەورەکەیان کراوە نووسراوە دەورەی 6 ساڵە بەڵام ئەوانێکی من لە شورای نیگهباندا بینین هەر بە زۆریش لا ناچن ئەگە قەرارە هەر ڕەهبەر بە خۆی هەڵامژاردێ دەورە بوونەکەی بێمانییە لەن جەنەتی ئەوە وڵای 37 ساڵ لەوەیە هەر لە جێ خۆی جوڵەی نەکردووە لە تعریفی وەزایف و اختیاراتیدا ئەسڵی 93 دەڵێ پەسەندکراوەکانی مەجلیسی شورای ئیسلامی بێ پەسەندکردنی شورای نیگهبان بێ اعتبارە هەنی بە تەواوی شورای ئیسلامی ناتوانن خەتێک پەسەند بکەن کە شورای نیگهبان بەدڵی نەبێ شورای نیگهبان دەبێت لە ماوەی 10 ڕۆژدا جوابی خۆی بداتەوە کە ئەوەی بەدڵ بۆ پەسەندی دەکات یا ڕەتی دەکاتەوە شورای نیگهبان چۆنیان پەسەند دەکات دەڵێ لەگەڵ ئیسلام و قانونی ئەساسی پێچەوانە نەبێ مغایرەتی نەبێ بۆ بەشی ئیسلامەکەی فقط ئەو 6 فەقیها حەقی نەزەردانیان هەیە ئەو 6 فەقیهەش ئەو کەسانن کە ڕەهبەر هەڵیبژاردن و
ڕەوایەتی ڕەهبەریان لە ئیسلام هەیە. بۆ مەواردی قانونیش هەر 12یان بەیەکەوە دەنگ دەدەن، یعنی بێجگە لەوەی کە ئەگەر حقوقدانەکان هەر 6یان بیان هەوێ شتێک پەسەند بکەن و قانونی بێ، ئێستا دەنگیان پەسەند ناکرێت، چونکە ئەو فەقیهانە بە سەلیقەی خۆیان دەتوانن شتە یاسایەکە و قانونیەکەش بەلاوە بێت، ئەو اختیاریان پێداون. ئەسلی 97 دەڵێ تەفسیری قانونی ئەساسی لە ئەستۆی شورای نیگەهبانە و بە پەسەندکردنی 3/4 ئازای شورای نیگەهبان تەفسیرەکان پێشکەش دەکرێت. ئەو تەفسیرە سەیر و سەمەرانەی کە لە ئەسڵەکانی قانونی ئەساسی ئێستا جێکەوتووە و پەسەندکراوە چەپکە گوڵەکەی شورای نیگەهبانە بۆ خەڵکی ئێران، کە دەڵێ ڕەهبەر ناکرێت چاودێریە سەر بێ، حیزب نابێ ئاوا بێ، پەسەندکردنی سەلاحیەتەکان ئاوا لە ئەستۆی منە، پەسەندکردنی مستەوەباتی مەجلیس شورای ئیسلامی ئاوا لە اختیاراتی منە. دێنە سەر مەجلیسی شورای ئیسلامی کە دەسەڵاتی یاسادانانە یا قووەی مقەننەکە لە قانونی ئەساسی ئێراندا تەریف کراوە. ئەو مەجلیسە چۆن هەڵدەبژێردرێت؟ لە پێش هەموو شتێکدا ئەو دەورەیە کە باسی سەر دەکرێت دەبینین پاڵێوراوەکانی دەبێ شیایی و سەلاحیەتەکەیان شورای نیگەهبان تەیید بکە. یعنی هەر کەسێک بە حاڵ بە دڵی ئەوان نەبوو بێ تەییدی سەلاحیەت ناکرێت. ئەو دەورەیە 50-60 کەس لەوانەیە کە فقط یەک پرسیاریان لە ڕاهبەر کرد بوو ڕەدی سەلاحیەت کران لەلایەن شورای نیگەهبانەوە. زۆر کەس لەوانەیە کە دەورەکانی پێشوو نوێنەری مەجلیس بوون ڕەدی سەلاحیەت کران، احتیاتی ئەوەیان کرد خراپ بەڵێ قوربان بڵێن. لە ئەسلی 71دا دەڵێ پەسەندکردنی یاسا لە چوارچێوەی دەستور و متەناسب لەگەڵ شەرع. ئەو متەناسب لەگەڵ شەرع هەرتەواوی دەستیان دەبەستێتەوە بۆ دانانی یاسا، چونکە متەناسب لەگەڵ شەرع اختیاری ئەوەی ئەو شەرع بۆ خۆیان نییە، شەرع بە خۆیان وا دیارەکە پیان وایە تێی ناگەن یا پیان وایە زۆرینەی مەجلیسەکان دژی شەرعن و کۆماری ئیسلامی شورای نیگەهبانی لەسەر داناون، کە هەر شتێک ئەوان پەسەند دەکەن دەبێت شورای نیگەهبان پەسەندی کا کە دژی شەرع نییە. کۆماری ئیسلامی زۆر لەوە دەترسێ کە زۆرینەی خەڵک شتایەکیان بێ کە دژی شەرع بێ، یا ئەو شەرعی بە خۆشیان تەفسیریە دەکەن، نەک شەرعێکیش کە سونەتیە. هەر لەبەر ئەوە لە هەموو جێگایەکدا قەیدێک هەر اختیارێک و ئازادێکی داوە بە خەڵک قەیدێکی داناوە، موازینی ئیسلامی، قانونی شەرع، دەسەڵاتی شەرع و کۆنتڕۆڵێکی ئێستا داناوە ئایش نەکا لە دەستیان دەرسێ و شتێک بە نابەدڵی خۆیان لە کۆمەلگادا ببێتە یاستا و پەسەند کرێ. مەجلیسی شورای ئیسلامی لە ئەسلی 73دا دەسەڵاتی شرۆڤە و دێکدانەوەی یاسا عادیەکانی بێجگە دەستور هەیە. هەنی زۆر یاسا کە مجازاتی ئیسلامیە، شورای شارە، زۆرێک بەغیر از قانونی ئەساسی ئیجازەی بەڕێ و تەفسیر و دانانی هەموو یاسایەکی هەیە. بەڵام ئایا ئەو دەسەڵاتی خۆی کەڵکی وەرگرت؟ مەجلیسی شەشوم حتا ئیجازەیان نەدا یاسای مەتبوعات و ڕاگەیاندنەکان بەرڕەسی بکاتەوە، بە حوکمێکی ڕەهبەری تەواوی ئەو مادەی 73 خەتێکی بەسەردا کێشرا. یعنی ئیجازەی ئەوەی دەدا حتا بێن قسەشی لەسەر بکەن. لە دەسەڵاتەکانی کەی مەجلیسی شورای ئیسلامی لە ئەسلی 76دا حەقی تحقیق و تەفەحوس لە هەمووی ئوموری کشوەرە. یعنی ئیجازەی هەیە لە هەموو شتێک بکۆڵێتەوە لە ئوموراتی تەواوی وڵاتدا. بەڵام هەر هات لە سەدا و سیما کە شتێکی زۆر سکوولەی ئەو وڵاتەیە بە دەلیلێکی زۆر منتقیەوە لێ بکۆڵێتەوە پێشی پێچیرە، پێش لە پێشکەشکردنی راپۆرتەکەی ژیرە. لە هەموو وڵات لوزێن و ڕاگەیاندن دەرامەدێکی سەرسام ئاوەر و کەڵانیان هەیە. لە کۆماری ئیسلامی بەرعەکس ئەو دەرامەدەی کە هەیە هیچ بودجەیەکیش لە بودجەی حکوومەت وەردەگرێت، لە بودجەی دەوڵەت وەردەگرێت، ئیجازەش نادا کەس لێ پرسێتەوە ئەو بودجێ ئەو پوڵە چی لێدێ. ئەوەش مادەی 76 بوو کە حەقی تحقیق و تەفەحوس هەر ئیجازەیان نییە، فقط لەسەر کاغەزە. مادەیەکە کە زۆر گرینگە، مادەی 80 هەم دان و وەرگرتنی وام و یارمەتی بێبەرامبەر لە درەرەوە و لە ژوورەوە ئێران دەبێت بە ئیجازەی مەجلیس بێ. مهمی ئەو مادە قانونیە لە چیدایە؟
ئێران بە عنوانی حامی تۆڕیسم لە تەواوی دنیادا ناسراوە. کەم گروه و دەسەڵات هەن کە بە جۆرێک سەرێکیان بە تۆڕیسمەوە بێ و بە جۆرێکشان سەریان بە دەسەڵاتی ئێرانەوە نەبێ. مەجلیس حاشا دەکات لەوەی کە ئاگادارێتی تەواوی مەجلیسی شورای ئیسلامی لە تەواوی یارمەتیەک کە بە هەر گروهێکی تۆڕیستی دەدرێت تاوانبارە. یەک، ئەگەر ئەو یارمەتیە بێت لای ئەوان دەترێ تاوانبارە بۆ لی ناپرسێتەوە، بۆ پرسیار ناکە. ئەگەر بە ئاگاداری ئەوان دەکرێت کە دیوار زۆر زۆر تاوانبارترە. لە ئێران وەختێک بودجەیەک دەدرێ، دیوانی محاسبات دێنێ کۆنتڕۆلی دەکا ئەو بودجەیە بۆ شتێککە پێیان دراوە بۆ شتە خەرج کراوە یانە چۆن خەرج کراوە، چەندی خەرج کراوە. ئەو کارە لە ئەستۆی ئۆرگانێکە بەدێنی دیوانی محاسبات کە راپۆرتەکەی خۆی تە پێشکەش بە مەجلیس دەکاتەوە. لە مادەی 54دا چاودێری بەسەر ئەو دیوانەدا لە ئەستۆی مەجلیسە. ئەمما ئەو دیوانە حەقی بەڕەسی نەهاتای ژێرنەزەری ڕەهبەری نییە. گەورەترین کارتێڵهای اقتصادی ئێران بنیادی موسەزەفان و سوپای پاسداران. شتێکی کە زۆر زۆر دەرامەدێکی سەرساماوەڕی هەیە ئیدارەی ئەوقافە، بە هەزاران ئیمامزادە و ئیمام و زیارەتگا و جەیدەن ئیمامزادەی سەیاریشیان زۆر کردو. ئیمامزادەیەکیان لە پشت ماشینێکدا ناوە شار و شاری جێڕن. دەرامەدەکانیان دەرامەدێکی سەرسام ئاوەر بۆ بێزگەلەوە بودجەشیان پێدەدەن. ئیدارەی ئەوقاف بودجەیەکی کەڵان هەیە، جێگاهای عەجیب و غەریبیان هەیە، وەکو ستادی ئیقامەی نەماس، ئاغای قەرائاتی بەرپرسێتی، بودجەیەکی چەند هەزار ملیار تومانی لە اختیاردایە. ئیدارەی ئەوقاف کە بە خۆی بەقەد دەوڵەتی دەرامەت هەیە، بودجەیەکی کەڵان وەردەگرێ. بێزگە لەوەش کە هەرچی زەمین و موقوفات و ئەوانە هەیە بەرپرسەکانی دەیخۆن و دەیفرۆشنەوە. سەدا و سیماش کە ئەرزمان کردن بۆ درامەدە کەڵانەیە و بودجەیەک وەردەگرێ. ئەوانە هیچی وڵام دەرەوە بە دیوانی محاسبات یا مەجلیس نابێت. بۆچی؟ دەڵێن چونکە ژێر نەزەری ڕەهبەریە کەسەخی لێپرسینەوەی لێمان نییە. ئەسڵی نەوەری قانونی ئەساسی دەڵێ مەجلیسی شورای ئیسلامی دەستگای مقننەی ئێران مەرجعی ڕەسیدەگی بە شکایەت لە قووەی موجرێ و قووەی قەزاییەیە. یعنی کەسێک لە سەرۆک کۆمار و هەیئەتی وەزیران سکاڵایەکی هەبێ، سکاڵایەکی لە دەستگای دادوەری هەبێ، دەتوانێت لە مەجلیسی شورای ئیسلامی پێشکەشی بکە. بەڵام هەتا ئێستا ئێمە نەماندیوە مەجلیسی شورای ئیسلامی بوێرێ بەتایبەت لە قووەی قەزاییە و دەستگای دادوەری هەر پرسیاریش بکاتەوە. پێ هەر زۆر بووە کە مەسئولیەتی پارلمانیمان هەیە لە ئێران کە دەڵێ نوێنەر لە بەیانی ڕەئی و ئازادی بەیان و ئەوانە مەستونە و نابێ لێپرسینەوەی لێ بکرێ. هەر بەدڵی ڕژیم نابێ قووەی قەزاییە یەخەیان دەگرێت و بازاژیان دەکات و سەرکاریش لایان دەبا و تووشیان خاتە زیندانەوە. جا ئەوە کەسێک ئاوا زوڵم لە خۆی بکات نەتوانێت دیفاع لە خۆی بکات، دێ دیفاع لە خەڵک دەکات بە سکاڵای خەڵک ڕەسیدەگی دەکات. هیواداری نتوانی بێتمان بەشێک لە قانونی ئەساسی و دەستوری ئێران و کاری ئەو نەهادانەی کە لەو هەڵبژاردناندا دەوریان دەبێ و نەخشێکی ئیجرایی و قانوندانانیان هەیە بۆیەوە باس بکەین. لە بەرنامەی داهاتوودا باسێک لەسەر سەتحی داواکاریەکانی خەڵک لە کۆمەڵگادا، سیاسەتی ڕژیم بۆ نزمکردنەوە و کەمکردنەوەی ئەو داواکاریانە، ئەو داواکاریانەی کە بۆ ئەوڕۆ بۆ ژیانێکی باشتر بۆ خەڵک پێویستە و چۆنێتی ڕێکخستن و داواکردنی و داواکاریانە لە ڕوانگەی ئێمەوە و ئەو ڕێگایانەی کە خەڵک دەتوانن بیگرنە بەر و لەو دەرفەتی هەڵبژاردنانەش توانن خەڵکی لێوەرگرن پێشکەشتان دەکەین. ماڵاوە بە تەمای دیدار.